سڵاو قوتابیانی ئازیز، ئەمڕۆ دێین باس دەکەین، باسی کەرتی دووەم دەکەین لە بەندی سێیەم. ئەمە دەرسەکەی کە هاتین باسی بەندی سێیەممان کرد لە کەرتی یەکەم، گوتمان باسی دەکات قوتابیان، گوتمان باسی دەروازەیەک بۆ خانە دەکات. هەتاوەکو هاتین باسشمان کرد، باسی ئەومان کرد، گوتمان هەموو زیندەوەرێک لە چی پێک دێتن؟ لە خانە پێک دێتن. ئەوجا ئەگەر هاتو ئەو زیندەوەرە بچوک بێ یاخود گەورە بێ، بۆ نمونە بەکتریا کەوا زیندەوەرێکە بچوکە، لە چی پێک دێتن؟ لە خانە پێک دێتن. وە هەروەها لە هەمان کاتیشدا نەهەنگێک کەوا لە حەجمدا زۆر گەورەیە دەبینی ئەویش لە خانە پێک دێتن. هاتاوەکو هاتین باسی ئەوەشمان کرد، هەر گۆتمان چی؟ گۆتمان کێ بوو، کام زانا بوو یەکەم کەس بوو کەوا خانەی بینی؟ گۆتمان زانۆ ڕۆبەرت هۆک بوو. گۆتمان ئەم زانایە خانەی بینی بەڵام بە شێوەی چ، مردوو یاخود زیندوو؟ خانەی بە شێوەی مردوو بینی. پاشان هاتین باسمان کرد، باس ئەوەمان کرد کام زانا کەوا یەکەم کەس بوو خانەی بە زیندووی بینی؟ گوتمان زانۆ زانا ئەنتۆن ڤان لیڤن هۆک. هاتاوەکو هاتین باسی ئەوەشمان کرد، گوتمان لەسەر بنچینەی هەردووک زانا بیردۆزێکی خانەیان دانا بە ناوی چی؟ بە ناوی بیردۆزی خانە. ئەم بیردۆزە پێک هاتبوو لە چەند بەند؟ لە سێ بەند پێک هاتبوو، واتە لە سێ پێک بەش پێک دێتن. بەشی یەکەمی ئەم بیردۆزە یاخود بەندی یەکەمی ئەم بیردۆزە ئەوەی کەوا باسمان کرد دەرسەکەی کە گوتمان چی؟ گوتمان هەموو زیندەوەرێک لە خانەیەک یاخود زیاتر لە خانەیەک پێک دێت. بەندی دووەمی ئەم بیردۆزە گوتمان دەبێتن چی؟ دەڵێ خانە یەکەی پێکهاتن و بنچینەی لەشی گشت زیندەوەرانە. وە هەروەها باسی بەندی سێیەمیشمان کرد لە بیردۆزی خانە گوتمان چ دەڵێتن؟ دەڵێ هەموو خانەیەک لە ئەنجامی دابەشبوونی خانەی پێشە خۆی پەیدا دەبێتن. هاتین باسی ئەوەشمان کرد گوتمان سێ زانای ئەڵمانیش کەوا ئەوانیش هاتنە سەر خەت کەوا سەلماندیان بیردۆزی خانە تەواوە، یەکیان کەوا ڕۆگناس بوو، ئەویتکە گیانەوەرناس بوو، ئەویتکەش کەوا پزیشکێک بوو. ئەوەی کەوا ڕۆگناسەکە وتی هەموو ڕۆکێک لە خانە پێک دێت. ئەوەی کەوا گیانەوەرناس بوو گۆتی هەموو گیانەوەرێک لە خانە پێکهاتووە. ئەوەی کەوا پزیشکەکە بوو گۆتی چی؟ وتی هەموو خانەیەک لە خانەی پێشە خۆی لە ئەنجامی دابەشبوونەوە پەیدا دەبێتن. ئەمڕۆ دێین باس دەکەین قوتابیان باسی بەشەکانی خانە و ناوک ڕاستەقینە دەکەین. ئەمڕۆ دێین باس دەکەین باسی بەشەکانی خانە دەکەین، بەڵام خانەی چی؟ خانەی ناوک ڕاستەقینە. قوتابیان ئەمە دەرسەکەی کە هاتین باسی ئەومان کرد گۆتمان لەسەر بنچینەی ناوکیان خانەکان دەبنە دوو نەوع، دەبنە دوو جۆر. خانەمان هەیە ناوکیان پەردەی هەیە، واتە بە پەردە داپۆشراە، ئەمانە پێیان دەڵێن خانە ناوک ڕاستەقینە. ئەوانکە کەوا پەردەیان نەبیتن، واتە نە ناوک پەردەی هەبیتن نە ئەندامۆچکەکان پەردەیان هەبیتن، ئەمانە پێیان دەڵێن چی؟ ناوک سەرەتایی. ئەمڕۆ دێین لەو کەرتە باس دەکەین، باسی بەشەکانی خانە دەکەین، بەڵام چ خانەیە؟ ئەو خانانەی کەوا ناوک ڕاستەقینەن. با بێین دەست پێکەین. دەبێ هەموو خانە ناوک ڕاستەقینەکان ئەگەر بێت و باس بکەین بە بوونی سێ پێکهاتوو دەناسرێتەوە، واتە ئەگەر بێت و باسی خانەیەک بکەین، باشە قوتابیان، ئەم خانەی ناوک ڕاستەقینە بێ خانەیەکی نموونەیی بێت، باشە دەڵێین سێ پێکهاتەی ئەساسی هەیە. یەکێک لە پێکهاتەکان چیە قوتابیان؟ پەردەی خانەیە. تەماشا بکەن یەکێک لە پێکهاتەکان چیە؟ دەبینین چیە؟ پەردەی خانەیە. ئەمە یەک، کەواتە پەردەی خانە. دووەم ئەگەر بێت و باس بکەین دەڵێن چیە؟ ناوک. وە سێمیشیان سایتۆپلازم کە ئەندامۆچکەی تێدایە. باشە قوتابیان، کەواتە خانەیەکی نمونەیی ناو ڕاستەقینە ئەم سێ پێکهاتەیەی تێدایە. باشە، واتە پەردەی خانە و ناوک و وە زائیدەن سایتۆپلازما کە لەناو سایتۆپلازما ئەندامۆچکەی هەیە کە ئێستا دێن یەک بە یەک باسیان دەکەین. با بێین باسی چ بکەین؟ یەکەم بەش بکەین، ئەویش چییە؟ باسی پەردەی خانە بکەین قوتابیان. دەڵێین پەردەی خانە ئەگەر بێت و باس بکەین یاخود وەسفی کەین دەبێن پەردەیەکی ئەو بریتە لە پەردەیەکی چی؟ زیندوو. ئاگاتە لێ بێ، دەڵێن چییە؟ بریتە لە پەردەیەکی زیندوو. باشە زیندووە کە چی کردە؟ دەوری سایتۆپلازم دەداتن و هەروەها سنووری خانە دیار دەکات. چ دەکاتن؟ سنووری خانە دیار دەکات و ڕێگە بە چوونە ژوورەوەی مادە خۆراکیەکان بۆ ناو خانە و هەروەها هاتنە دەرەوەی پاشەڕەکان دەداتن. باشە قوتابیان، بۆ نمونە ئەگەر بێت و وێنەیەکی خانە بکێشین قوتابیان دەبینین ئەمە چییە؟ پەردەی خانەیە. باشە قوتابیان، ئەمە چییە؟ پەردەی خانە. کەواتە پەردەی خانە چییە؟ پەردەیەکی زیندووە. باشە دەوری چی دایە؟ دەوری خانەی دایە یاخود سنووری خانە دیار دەکاتن و هەروەها ڕێگە بە چونە ژوورۆ و هاتنە دەورەی مادەکان داتە، واتە ڕێگە داتن مادە خۆراکیەکان بچێتە ناو خانە. باشە و هەروەها ڕێگەش داتن بەچی؟ بە چونە دەرەوەی چی؟ باشە هۆیەکان. باشە ئەمە بە نسبەت چی؟ بە نسبەت پەردەی خانە. وە هەروەها قوتابیان پەردەی خانە ناوەکی هەیە پێی دەرێن چ؟ پێی دەرێن هەڵبژێرە پیاڕۆ. باشە پێی دەرێن چی؟ پێی دەرێن هەڵبژێرە پیاڕۆ. ڕەنگە لە پرسیار لۆت بێتەوە بۆچی بە پەردەی خانە دەوترێتن هەڵبژێرە پیاڕۆ؟ بۆ پێی دەڵێن هەڵبژێرە پیاڕۆ؟ دەڵێن چونکە ئاگاتە لەو نوقتەی بیتر دەبێت چونکە ڕێگە بە هەندێک مادە دەدات بچێتە ناو چی؟ خانە ڕێگە بە هەندێکی دیکە نادات. بزانە وشەی چ تێدایە؟ هەڵبژێر. واتە هەندێکیان هەڵدەبژێرێت، واتە ڕێگە بە هەندێک دەدات بچێتە ناو خانە، بەڵام ڕێگە بە هەندێک مادە نادات. واتە ڕێگە بە هەموو مادەیەک نادات. باشە لەبەر ئەم سەبەبەیە کەوا پێی دەڵێن هەڵبژێرە پیاڕۆ. ئەگەر بێت و باسی چ بکەین پێکهاتەی پەردەی خانە بکەین بزانین ئایا پەردەی خانە لە چی پێک دێ قوتابیان تەبعەن پەردەی خانە لە دوو بەشی بنچینە سەرەکی پێک هاتووە ئەگەر بێت و باس بکەین دەبین پەردەی خانە پێک دێتن پەردەی خانە پێک هاتووە لە چی لە پڕۆتین زائیدەن چەوری. کەواتە ئەگەر بێت و ئێستا باس بکەین دەڵێن پەردەی خانە پێک هاتووە لە چی؟ لە دوو بەش، بەشێکیان کەوا پێی دەڵێن چی؟ پێی دەڵێن پڕۆتین کە ئێستا دێ باسی دەکەین، ئەوی کە پێی دەڵێن چی؟ چەوری. باشە قوتابیان، بەڵام پێش ئەوەی باسی بکەین دەڵێین پێکهاتەی پەردەی خانە لەگەڵ ئەو فرمانەی کە خانە لە زیندەوەرە فرەخانەکاندا ئەنجامی دەداتن دەگونجێت. لۆ چۆنە؟ دەڵێن لە هەندێک خانەدا پەردەی خانە بەشدارە لە چی؟ لە دەردانی مادە بۆ دەرەوە، واتە ئەو مادەیە بەکاردێنێت کەوا لە شوێنی دیکە دوور لە سەرچاوەکانیان. دووەمیشان لە هەندێک خانەدا پەردەی خانە بەشدار لە ناسینی چی؟ داگیرکەر، واتە تەنێکی هێرشبەر. باشە پەردەی خانە لە چ پێکهاتووە؟ گۆتمان پێکهاتووە لە دوو بەش، یەکەکیان پێی دەرێن چی؟ پڕۆتین، ئەوی تر پێی دەرێن چی؟ چەوری. کەواتە لە دوو بەش پێکهاتووە، گەر لە ئیمتیحانی لۆت هاتەوە پەردەی خانە پێک دێت لە بۆشای بۆشایی دەڵێن پێک هاتووە لە پڕۆتین و و زائیدەن چەوری. باشە با بێ یەکەم جار باسی چ بکەین؟ باسی چەوریەکانی پەردەی خانە بکەین، بزانین ئایا چەوریەکانی پەردەی خانە چین؟ تابیان تەمەشا بکەن گەر بێت و وێنەیەک ببینین، تەبعەن ئەمە وێنەیەکە، وێنەی چییە؟ وێنەی پەردەی خانەیە بەڵام بەشی چەوریەکەی، وێنەی جووتە چەوری فۆسفۆڕکراوی پەردەی خانە. تەمەشا دەکەین دەرێین چەوریەکانی پەردەی خانە چی و چینە؟ قوتابیان دوو شتن. باشە یەکیان پێی دەبێن چی قوتابیان؟ چەوری فۆسفۆر کراو، ئەوی کەش پێی دەبێن چی؟ ستیرۆید کە دوای دێن باسیان دەکەین. بەڵام چەوری فۆسفۆر کراوەکە ئەویان چیە؟ ئەساسە، بنچینەیە، سەرەکیەکەیە. باشە قوتابیان دەڵێن چەوری فۆسفۆر کراو چیە؟ بریتیە لە چەوریە سەرەکیەکانی پێکهاتەی چێ پەردەی خانە، واتە چەوری سەرەکی پێکهاتەی پەردەی خانەیە و هەر گەردێکی چەوری فۆسفۆرکراو ئەگەر بێت و باس بکەین دەبینی لە دوو بەش پێک دێتن، پێکهاتووە لە چی؟ لە دوو بەش. ئەگەر لۆت هاتەوە هەر گەردێکی چەوری فۆسفۆرکراو لە چی پێکهاتووە؟ دەڵێت پێک دێتن لە دوو بەش. باشە لە چەند بەش پێک دێتن؟ لە دوو بەش پێکهاتووە. ئەلف ئەگەر بێت و باس بکەین پێک دێتن لە چ سەر و هەروەها با پێک دێتن لە دوو کلک. تەماشا ئەو وێنەیە بکەن، ئەوەیان پێی دەڵێن چی؟ سەر و ئەوەشیان پێی دەڵێن چی؟ کلک کە عەدەدیان دوو دانەیە. باشە کەواتە پێک دێتن لە سەر و هەروەها دوو کلک. ئەوەی کەوا سەرە تەماشا دەکەن دەڵێت جەم سەرگرە، واتە هۆگری ئاوە. باشە گەردی چەوری فۆسفۆرکراو کە هۆگرە بۆ چ؟ بۆ ئاو. بەڵام ئەوی دیکە کەوا دەڵێن دوو کلک ئەو چییە؟ گەردێکی چەوری فۆسفۆرکراوە بەڵام چییە؟ ناهۆگرە بۆ ئاو، واتە حەزی لە ئاو نییە. باشە قوتابیان ئەوەش بە نسبەت ئەمەیان تەمەشا بکەن دەبینی پەردەی خانە جووتێک، ئەمەیان چینێک، باشە ئەمەشیان چینێک، جووتێک لە چینی چەوری فۆسفۆرکراوی هەیە. باشە و هەر گەردێکی چەوری فۆسفۆرکراو لە دوو بەش پێک دێتن، ئەمەیان وتمان چییە؟ وەکی شێوەی تۆپیە پێی دەڵێن چی؟ سەر و هەروەها ئەمەشیان پێی دەڵێن چی؟ پێی دەڵێن کلک. کەوا چەندە عەدەدەکەی؟ دوو دانەیە. باشە کەواتە پێک هاتووە لە دوو بەش، سەرەکە جەمسەرگرە واتە هۆگرە بۆ ئاو، ئەوی کە دەبێن چیە؟ نا جەمسەرگرە واتە نا هۆگرە بۆ چی؟ بۆ ئاو. باشە ئەوەش بە نسبەت چی؟ ئەم بەشەیە. دەبێت چەوری فۆسۆکای پەردەی خانە بە شێوەیەک ڕێکخراوە کەوا سەرەکانی بۆ چێندرە؟ بۆ لای دەرەوەیە. باشە بۆ دەرەوە، کلکەکانیشی بۆ چێندرە؟ بۆ ناوەیە. تەمەشاکە ئەوەیان بۆ چێندرە؟ بۆ دەرەوەیە. تەمەشاکەن بۆ دەرەوەیە، بەڵام ئەمانە کلکەکانی بۆ چێندرە؟ بۆ ناوەیە. باشە ئەمانە بۆ ناوەیە، سەرەکانیشی بۆ چێندرە؟ بۆ دەبێت. بۆ دەبێت؟ چونکە خانەکان لە ژینگەیەکی ئاویدان، باشە مەلە دەکەن، واتە ناوەوە و دەرەوەی خانەکە ئاوی تێدایە، بۆیە سەری گەردی چەوری فۆسەکراو ڕوو لە ئاو دەکات، واتە هۆگرە بۆ چ؟ هۆگرە بۆ ئاو. باشە واتە لەو بەشەدا چ هەیە؟ چ دەرەوەی خانە بیت چ ناوەوەی خانە بیتن ئاوی تێدایە. باشە بۆیە سەرەکان ڕوویان لە چێ؟ لە لای ئاوەکانە، لەو چونکە حەزیان لە ئاو، هۆگرە بۆ ئاو. بەشێکی دیکە لە چەوری پەردەی خانە گوتمان چییە؟ پێی دەڵێن سترۆیدەکان. سترۆیدەکان چنە؟ جۆرێکی ترن لە چەوریەکانی پەردەی خانە، بەڵام لە چی هەنە قوتابیان؟ تەنها لە خانەی ناوک ڕاستەقینە هەیە. تەمەشا بکەن قوتابیان، ئەمەیان لە چێ هەیە؟ تەنها لە خانەی ناوک ڕاستەقینە چ هەیە؟ سترۆیدەکان هەنە، واتە لە ناو سەرەتاییدا نییە. ئەدی چەوری فۆسفۆرکراو؟ چەوری فۆسفۆرکراو سەرەکیە، بن ئەساسە، هەم لە ناو سەرەتایی هەیە هەم لە ناو ڕاستەقینە هەیە، بەڵام بە نسبەت سترۆیدەکان تەنها لە چێ هەنە؟ تەنها لە خانەی ناو ڕاستەقینەکان هەنە. و لە نێوان چێنە قوتابیان؟ لە نێوان کلکەکانی چەوری فۆسفۆرکراو کۆ دەبێتەوە. باشە قوتابیان، تێبینیەکمان هەیە، سترۆیدی سەرەکی گیانەوەرە خانەکان کەوا پێشتری باسمان کرد چییە؟ بریتە لە کۆڵسترۆڵ. باشە و هەندێک جۆری دیکەی سترۆیدەکان لە پەردەی ڕۆکەخانەکانیشدا هەنە. باشە قوتابیان، کەواتە سترۆیدی سەرەکی گیانەوەرە خانەکان بریتە لە چ؟ بۆشایی. ئەویش چییە؟ کۆڵسترۆڵ. واتە چییە؟ کۆڵسترۆڵەکان لە سترۆید پێک دێن. ئەمە یەک. دووەم شت ئەگەر بێین باسی بکەین قوتابیان پڕۆتینەکانە. ئەمە تازە باسمان کرد، گوتمان پەردەی خانە لە دوو بەش پێک دێتن، هەم چەوری هەم پڕۆتین. چەوریەکانیشمان باس کرد، گوتمان پێک هاتووە لە چەوری فۆسفۆرکراو و سترۆیدەکان. ئەو جارە دێین باس دەکەین قوتابیان، باسی پڕۆتینەکانی پەردەی خانە دەکەین. با بێین باس بکەین بزانین ئایا پڕۆتینەکانی پەردەی خانە چنن. تەبعەن ئەوانیش دوو بەشن، دوو نەوعی هەیە. یەکیان پێی دەڵێن پڕۆتینە چێوەیەکان، پڕۆتینە چی؟ چێوەیەکان، ئەویکە پێی دەڵێن پڕۆتینە نوقمبووەکان واتە چەقێنراوەکان. باشە قوتابیان، ئەم دوو پڕۆتینە هەنە. تەمەشای ئەم وێنەیە بکەن قوتابیان، ئەگەر بێت و باس بکەین تەمەشا بکەن. ئەمە چییە؟ پەردەی خانەیە. گوتمان پەردەی خانە لە چ پێک دێتن؟ لە دوو بەشی ئەساس پێکهاتیە. ئەوەیان پێی دەڵێن چی؟ چەوری فۆسفۆرکراو. باشە، بەڵام ئەمە پێی دەڵێن چی؟ پڕۆتین. کەواتە لە دوو بەش پێکاتە، لە چەوری فۆسفۆرکراو پڕۆتین پێک دێن. چەوریەکانیش دوو بەشن هەیەە، گوتمان چەوری فۆسفۆرکراو و زائیدە چی کەشەیە قوتابیان؟ سترۆیدیش هەنە، یەکێکە لە جۆرەکانی چەوری کەوا گوتمان دەکەوێتە چێ؟ دەکەوێتە نێوان هەردوو کرچی چەوری فۆسفۆرکراو. ئێ با بێن باسی چ بکەین؟ باسی پڕۆتینەکان بکەین. گوتمان پڕۆتینەکانیش دوو نەوعن، دوو نەوعیان هەیە. یەکیان پێی دەڵێن پڕۆتینە چێوەیەکان. تەماشاکە قوتابیان، ئەها ئەمە پێیان دەڵێن چی؟ پڕۆتینە چێوەیەکان. باشە تەماشا بکەن. و ئەمەش بە هەمان شێوە پڕۆتینی چێوەیی و هەشیانە پێی دەڵێن چی؟ پڕۆتینە نوقمبووەکان. باشە ئەمەش پێی دەڵێن چی؟ پڕۆتینە نوقم بوو یاخود چەقێنراو. باشە ئەوە بە نسبەت چی؟ بە نسبەت پڕۆتینەکان ئەکا. ئێستا یەک بە یەک باسی دەکەین. پڕۆتینە چێوەکان چنە؟ ئەو پڕۆتینانەن کەوا بەڕووی ناوە یاخود دەرەوەی پەردەی خانەکە نووساون، بەڕووی ناوە یاخود دەرەوەی پەردەی خانەکە نووساون و بە چینی چەوری یاخود بە پڕۆتینە چەقێنراوەکانەوە بەستراون. بەهۆی چی؟ بەهۆی بەندێکی کیمیایی لاواز. تەمەشای ئەم وێنەی بکەنەوە. تەماشاکە ئەمە پڕۆتینێکی چێوەیە بەچی بەڕووی چێن دەردەرەوە یاخود ناوەوەی پەردەی خانەکە یاخود چەورەکەوە نووساوە و هەروەها دەتوانین بلێن بەڕووی چش دەکەوێتە سەر پڕۆتینە نقومبووەکان بەهۆی چێ بەهۆی بەندی کیمیایی لاواز. ئەمە یەک. بەڵام پڕۆتینە نقومبووەکان یاخود چەقێنراوەکان چین؟ ئەو پڕۆتینانەن کەوا چەقێنراون، ناوەکە لە خوددا چەقێنراون واتە چەقیون. باشە بە چی؟ بە چینی چەوری پەردەی خانە و هەندێکیان پەردەکە بە تەواوەتی دەبڕن واتە کۆتاییەکانیان لە هەردووک دیوی پەردەی خانەکە دیارە، بەڵام هەندێکی دیکەیان تەنها لایەکی بە پەردەکەوە دیارە لۆ چونکە پەردەکە بە تەواوەتی نابڕن. تەماشای ئەو وێنەیە بکەنەوە دەبینی ئەمەیان چۆنە پڕۆتینێکی چەقێنراوە دەبینی دیارە باشە چی بڕیە چینە چەورەکەی پەردەی خانەی بڕیوە هەم ئەمە هەم ئەمەش و هەروەها ئەم بەشانە پێیان دەڵێتی پڕۆتینە چەقێنراوەکان. تێبینێکمان هەیە دەبێت زۆر جار پڕۆتینە نقومبووەکان لە دیوی دەرەوەی پەردەی خانە، دیوی ناوە نا، بەڵکو چی؟ دیوی دەرەوەی پەردەی خانە گەردی کاربۆهیدراتی پێوە نووساوە، پێوە نووساوە، لەوانەیە بۆ ئەوە بێ کەوا خانەکان بەیەکەوە بەستەوە، واتە گەر لە ئیمتحان جووت هاتووە فرمانی ئەم کاربۆهیدراتە چییە کەوا دەکەوێتە سەر پڕۆتین نقومبووەکان، دەڵێین خانەکان بەیەکەوە دەبەستێتەوە، لەوانەیە ناوچەیەک بێت بۆ چ بۆ پێونووسانی چ ڤایرۆسەکان یاخود هۆرمۆنەکان، کەواتە گەر ئیمتحانی لۆ تاتۆ ئەو دوو سێ فرمانەی هەیە ئەم کاربۆهیدرات یەکەم چ دەکات خانەیەک بە خانەیەک دەبەستێتەوە ئەمە یەک، دووەم لەوانەیە شوێنێک بێت بۆ پێونووسانی ڤایرۆسەکان و یانیش شوێنێک بێت بۆ پێونووسانی چی هۆرمۆنەکان. تەماشا بکەن ئەمە پێ دەبێن چی کاربۆهیدرات ئەم بەشە ئەوە پڕۆتینێکی چەقیوە نقوم بووە چی پێ نووساوە قوتابیان دەڵێن کاربۆهیدراتی پێ نووساوە فرمانی ئەم کاربۆهیدراتە چییە دەڵێن خانەیەک بە خانەیەک دەبەستێتەوە ئەمە یەک واتە وا دەکا ڕیز بیتن خانەکان و هەروە ڕەنگە ڤایرۆسێک کاتێکەوە دەیەوێت بچێتنە ئەم خانەیە پێوەی بنووسێتن ئەمە دوو و ڕەنگە کاتێک هۆرمۆنێک بچتە ناو خانەیە بەم کاربۆهیدراتەوە بنووسێت ئەو وەکو فرمان فرمانی ئەم کاربۆهیدراتە. کام جۆری پڕۆتین ئەگەر پرسیارێک دروستکەین بیکەینە هەڵبژاردنێک کام جۆری پڕۆتین بە زۆری لە هەنگاوەکانی یەکەمدا کاربۆهیدراتی پێوە دەنووسێت یەکەم پڕۆتینی چێوەیی ئایا کاربۆهیدراتی پێ دەنووسێت بێگومان نا دووەم پڕۆتینی چەقیو کە تەنها لە دیوی دەرەوەی خانەکەوە دیارە پڕۆتینی چەقی کە لە هەردوو لای پەردەی خانەکەوە پڕۆتین چەقی کە لە دیوی ناوە وەڵامی ڕاست کامە هەوا دەرێین با هەوا کەوا چییە پڕۆتینی چەقیو کە تەنها لە دیوی دەرەوەی خانەکەدا دیارە. تێگەیشتن؟ چونکە ئەمە لە تێبینەکەی باسمان کرد گوتمان لە دیوی دەرەوەی پەردەی خانە ڕەنگە چی پێ بنووسێتن؟ کاربۆهیدرات. ئایا لە گواستنەوەی گەردەکان بە ناو پەردەی خانەدا چ شتێک ڕۆڵ دەبینتن؟ دەبێت پڕۆتینەکانی پەردەی خانە ئیشی خۆیان هەیە دەور دەبینن بۆ نمونە هەندێک لە پڕۆتینە نوقمبووەکان تەبعەن نوقمبووەکان چیە جۆگە دروست دەکەن بۆچی بۆ گواستنەوەی پڕۆتین و مادەکان لە دیوەکی پەردەوە بۆ دیوەکەی تری پەردەوە بە پێچەوانەشەوە و ئەم گواستنەوەیش بە میکانیزمی چی هەڵبژێ بە پیاڕۆ دەبێتن باسماکەن گوتمان هەڵبژێ بە پیاڕۆ ڕێگە بە هەندێک مادە داتن بەڵام ڕێگە بە هەندێک مادە نادەن بۆ نمونە گواستنەوەی ئایۆنێک لە ئایۆنەکان بۆ نمونە ئایۆنی سۆدیۆم جۆگەیەک دروست دەبیتن لەو پرۆتینە پێی دەڵێن جۆگەی ئایۆنی سۆدیۆم تەنها ڕێگە بە چ داتن بە ئایۆنی سۆدیۆم دا ڕێگە بە ئایۆنی پۆتاسیۆم نادا بە هەمان شێوە پۆتاسیۆمیش جۆگەیەکی تایبەت بە خۆی هەیە کەوا ڕێگە بە پۆتاسیۆم داتە ڕێگە بە سۆدیۆم ناداتە ئەمە پێی دەڵێن چی هەڵبژێرە پیاڕۆ و هەندێکی دیکە لە پڕۆتینەکان دەنووسێن بە مادەیەکی دیکە لە لایەکی پەردەکەوە دەیانگواستەوە بۆ لایەکەی تر. تێگەیشت قوتابیان؟ ئەمەش بە نسبەت چی؟ پێکهاتەی پەردەی خانە. شتێشکەمان هەیە قوتابیان ئەویش پێی دەڵێن چی؟ مۆدێلی مۆزاییکی شلی پەردەی خانە. قوتابیان زانایەکان لەو تەوەقعاتەدا بوون، لەو باوەڕەدا بوون کەوا هەتاوەکو وردبینی ئەلیکترۆنی پەیدا نەبوو، هەتاوەکو وردبینی ئەلیکترۆنی دروست نەکرابوو، وایان دەزانی کەوا پڕۆتینەکان و و هەروەها چەوریەکانی پەردەی خانە ناجوڵێن، سابتن، جێگیرن، بەڵام لەگەڵ پەیدابوونی چی؟ پەیدابوونی ئەلیکترۆنی وردبین بۆیان دەرکەوت کەوا پڕۆتینەکان. و هەروەها چەوریەکان چنە دەجولێن. کەواتە زاناکان لە سەرەتادا باوەڕیان وابوو کەوا ڕێکخستنی گەردی پڕۆتینەکان و زائیدە چەوریەکان لە پەردەی خانەدا چۆنە جێگر و چەسپاون، چنە هەم جێگرن و هەمیش چەسپاون واتە ناجوڵێن. بەڵام لە ڕاستیا ئێستا بەهۆی چی ئامێری نوێ واتە بەهۆی پەیدابوونی وردبینی ئەلیکترۆنی بۆیان دەرکەوت کەوا چییە پەردەی خانە زۆر چییە بزێوە باشە واتە دەجوڵێتن و هەروە چەوری پەردە پڕۆتینەکان بە شێوەیەکی بە شێوەیەکی جوڵاو دەجوڵێن بۆ لا بۆ بە ئاراستەی لاکان بە ناویدا دەجوڵێن بەم جوڵانەش دەڵێن چی پێی دەڵێن مۆدێلی مۆزایکی شل. کەواتە مۆدێلی مۆزایکی شل چیە؟ بریتیە لە جوڵەی و هەروەها بزێوی شوێن گۆڕینی چەوری پڕۆتینەکانی پەردەی خانە. واتە بە کورتەکەی چەوری پڕۆتینەکان لە پەردەی خانەدا دەجوڵێن. سایتۆپلازم و ئەندامۆچکەکان. قوتابیان ئاگاتان لەو نوختەیە بیتن. ئەگەر بێت و ئەمە پەردەی خانە بێت ئەمەش ناوک بێت قوتابیان لە نێوان ناوک و پەردەی خانەدا ئەم بەشە باشە چ هەیە قوتابیان سایتۆ پلازم هەیە کەواتە بێم زای ئایا سایتۆپلازم چییە شلەیەکە لە نێوان چێ پەردەی خانە و ناوکدا هەیە کەواتە چییە شلەیەکە لە نێوان چی هەیە لە نێوان ئەمە ناوک ئەمەش پەردەی خانە شلەیەکە دەکەوێتە نێوان چ دەکەوێتە نێوان ناوک و پەردەی خانە و هەروەها لە ناوەندێکی ئاوی و بەڵام ئەو ناوەندە ئاویە ئاوێکی شلنی بەڵکو چۆنە لینجە وەکو جەلاتین وایە پێک دێتن و پێی دەڵێن چ بۆ مادە شلە بۆ مادە لینجە پێی دەڵێن cytosol باشە پێی دەڵێن چی cytosol کە ئەندامۆچکەکانی تێدایە و هەروەها بێجگە لە ئەندامۆچکە هەم خوێ و هەروەها هەم کانزاکان و گەردە ئەندامیەکانی تێدایە ئەمەش بە نسبەت چی بە نسبەت cytosol یاخود سایتۆپلازم بابێ یەکەم شت باس بکەین لە سایتۆپلازم یاخود یەکێک لە ئەندامۆچکەکانی ناو سایتۆپلازمەکەوە بێن باسیان کە ئەوی چییە مایتۆکۆندریایە قوتابیان ئاگاتان لەم بی ئەمە چییە؟ مایتۆکۆندریا کەوا یەکەم ئەندامۆچکەکەوە بێن باسی بکەین کەوا دەکەوێتە ناو خانە لە ناو سایتۆپلازمدا هەیە ئەوی چییە؟ مایتۆکۆندریایە. مایتۆکۆندریا چییە؟ ئەندامۆچکەیەکە کەوا تاڕادەیەک قەبارەکەی چۆنە؟ گەورەیە و هەروەها لە هەموو بەشەکانی سایتۆپلازمدا بڵاو بوونەتەوە و هەروەها بە دوو پەردە داپۆشراون کە ئێستا وێنەکەی دەکێشین بە پەردەی دەرەوەیان ئەگەر بێن تەماشاکەین دەبینی لووسە بەڵام پەردەی ناوەیان چۆنە؟ لۆچی هەیە واتە لۆچ دارە تەماشا بکەن قوتابیان. ئەمە پەردەی دەرەوەیە پەردەی دەرەوە کەوا لووسە باشە و ئەمەیان پەردەی ناوەیە بێت و تەماشا بکەین دەبینی چۆنە دەبینی لۆچ دارە پەردەی ناوە کەوا چیە لۆچ دارە ئەمەش وای کردە کە ڕووبەری ڕووی ناوەی مایتۆکۆندریا چ بیتن زۆر بێت یاخود گەورە بێت ئەم بەشە لۆچە قوتابیان ئەم بەشە لۆچە واتە ئەوەی کەوا لۆچە پێی دەڵێن چی پۆپنا چی پێ دەڵێن پۆپ پۆپنا کە دوای دێ باسیان دەکەین. با بێ بزانین ئایا فرمانی مایتۆکۆندریا چییە؟ دەڵێن مایتۆکۆندریا بە شوێنی کارلێکی چی کیمیایی دادەنرێت و هەردەسێ بە گواستنەوەی چ قوتابیان؟ گواستنەوەی وزە لە ئاوێتە ئەندامییەکانەوە بۆ ئەدنۆسینی سێ فۆسفاتی واتە ATP واتە شوێنی کۆکردنەوەی چییە؟ ATP یە یاخود دەتوانین بە واتایش کە بڵێین چییە؟ مایتۆکۆندریا شوێنی بەرهەمهێنانی وزەی چییە؟ وزەی ATP یە. ئەوە بە نسبەت ئەمەیان ئەو وزەی کە ATP دەستەبەری دەکاتن باشە بۆچی بەکاردێتن لە زۆربەی ئەو کارلێکە کیمیاییانە بەکاردێت. کە لە خانەدا ڕوودە واتە لە زیندە چالاکیەکانی خانە. بۆچی مایتۆکۆندریا لەو خانانەدا زۆرە کە پێویستیان بە چ هەیە؟ پێویستیان زۆر بە وزە هەیە، دەبێت چونکە مایتۆکۆندریا ئاگاتان لەو نوختەی بی وزە پەیدا دەکات، واتە شوێنی بەرهەمهێنانی چیە؟ شوێنی بەرهەمهێنانی وزەیە. لە چ وزە پەیدا دەکات؟ لە ئاوێتە ئەندامیەکان لە ڕێگای چی؟ شی کردنەوەیان. بۆچی ژمارەی مایتۆکۆندریا لە خانەیەکی جگەر باشە دەگاتە نزیکەی 2500 یاخود ژمارەیان لە ماسولکە خانەکان زۆرە؟ چونکە ئەم خانانە چ خانەی جگەر بێت چ ماسولکە خانەکان بێت چنە چالاکی کیمیایی زیندەییان زۆرە، واتە زۆر چالاکی ئەنجام دەدەن، بۆیەش پێویستیان بە چ هەیە؟ بە وزە هەیە. بەمەش چییە؟ ژمارەی زۆر لە مایتۆکۆندریای تێدایە. کۆتا شتیش باس دەکەین پۆپنەکان کە تازە ئاماژەمان پێکرد گوتمان چییە؟ بریتین لە لۆچی پەردەی خان لۆچی پەردەی ناوەی مایتۆکۆندریا. ئەگەر گوتیان پۆپنەکان چییە؟ دەبێین لۆچەکانی پەردەی ناوەی مایتۆکۆندریاکەوە ڕووی ڕووی ناوەی چێندەر پەردەی ناوە زیاد دەکات، بەمەش وا دەکاتن بڕێکی زیاتر لە چالاکیە کیمیایەکان یاخود کارلێکە کیمیاییەکان تێدا ڕوو بداتن و وزەی کیمیایی تێدا کۆ بکرێتەوە. بەم شێوەیە کۆتاییمان بە وانەی ئەمڕۆ هینا، بە هیوای ئەوەی کەوا سوودی هەبێتن. تا دەرسی داهاتوو بەخواتان.